Channel ەکە subscribe بکەن، زەنگولەی تەنیشتێ دایگرن بۆ ئەوەی هەر کاتێ من ڤیدیۆی نوێ بڵاوەکەمەوە ئێوە ئاگادار ببنەوە. بەناو و یادی خوا. سلاو لە هاوڕان ئازیزان هیوام لە هەر شوێنێ بن ساخ و سەلامەت و تەندروست بن ان شاءاللە. بەڕێزان دیسانەوە منی هاتمەوەین لە خزمەت ئێوە بۆ پێشکەشکردنی ڤیدیۆیەکی تر لە زنجیرە ڤیدیۆکانی بەدەستهێنانی پارە لە ئەنتەرنێت لە page ی فەیسبووکی بەدەستهێنانی پارە لە ئەنتەرنێت هەروەها لە channel ی یوتیوبی بەدەستهێنانی پارە لە ئەنتەرنێت. دیسانەوە لە خزمەت ئێوە بۆ ناساندنی وێبسایتێکی تر کە ئێوە ئەتوانن لەم وێبسایتەی بێ بەرامبەر دراوی ئەلکترۆنی بیتکۆین بەدەست بهێنن. هەروەکو لە لای چەپی وێبسایتەکە دیارە ناوی وێبسایتەکە More Money یە. هەروەکو هەموو وێبسایتەکان بۆ نانووسین لەم وێبسایتەش من لینکێکم لە ژێر ئەم ڤیدیۆی داناوە لە description ی یوتیوب، کاتێک ئێوە کلیک لەسەر لینکەکە یەکەن دێنە ئەو سەفحەیە. بەڵام پێش ئەوەی بچینە سەر ناونووسی ناوڕان، ئەگەر تۆ یەکەم جار ئەو channel ە یەبینی، لێرە channel ی بەدەستهێنانی پارە لە ئەنتەرنێتە کە من هەفتانە دوو ڤیدیۆ لە ڕێی ئەو channel ەوە بڵاوەکەمەوە کە تۆ ئەتوانی بێ بەرامبەر دراوە ئەلکترۆنیەکان و هەروەها دۆلاری ئەمریکی بەدەست بهێنی. بۆ ئەوەی هیچێک لەم ڤیدیۆانەی لەدەست نەدەی کە لە داهاتوودا من بڵاوەکەمەوە، channel ەکە subscribe بکە، زەنگولەی تەنیشتێ چالاک بکە بۆ ئەوەی هەر کاتێ من ڤیدیۆیەک upload دەکەم یوتوب لە ڕێی notification ەوە تۆی ئاگادار بکاتەوە. بەڵێ هاوڕێیان کاتێ کلیک لەسەر لینکەکە یەکەن دێنە ئەو سەفحەیە، کلیک لەسەر sign up ەکەی. هەروەکو وێبسایتەکانی تر ناونووسین زۆر ئاسانە، لە بوشای یەکەمە ناوێکە نووسی، ناوی چوونە ژوورەوەت، لێرانە هاوڕێیان Gmail address ێکە نووسی، Gmail address ەکەی خۆت بێ، چونکە لەوانەیە بۆ verify کردنی ئەم وێبسایتە message ێک بۆ Gmail ەکەت بچێ و لینکێکیشین تێدایە، دەبێت کلیک لەسەر ئەو لینکەی بکەی بۆ ئەوەی بتوانی بە ئاسانی لەم وێبسایتەی کار بکەی. لە بوشای سێیەمە ژمارەیەکی نهێنیان نووسی، وشەی نهێنی، و هەروەها لێرانە ڕەگەزەکە دیارەکەی و وڵاتەکەش با لەسەر عێراق بێت. کاتێک ئەو کارانەت ئەنجامدا I'm not robot و دواتر ئەم بوشایەی پڕەکەی و لەسەر register کلیکەکەی. بەڵام چونکە من پێشتر ناونووسینم کردووە هاوڕێیان، من ئەچمە سەر بەشی login ئەو Gmail ە کە دایتمە ئەم وێبسایتەی و هەروەها وشەی نهێنیان نووسم I'm not robot verify ەکەم، ئەم بوشایەی پڕەکەم و لەسەر login کلیکەکەم. هەروەکو هەموو وێبسایتەکانی تر هاوڕێیان کارکردن لەم وێبسایتەی زۆر ئاسانە. بۆ ئەوەی ڤیدیۆکەی زۆر درێژ نەکەمەوە زۆر بە سەرعی ئەچینە سەر بەشەکان. لە لای چەپی وێبسایتەکە account ەکەت پێشانەدا ناوی خۆت و هەروەها لێرانە هەروەها bits هەیە هاوڕێیان. لێرانە بۆ نمونە ئێستا من 22 bits م هەیە، bits هەمان ساتوشی هاوڕێیان هەروەکو لە خوارەوەش نووسرای هاوڕێیان لێرانە ئاماژە پێکراوە. بۆ بەدەستهێنانی دراوە ئەلکترۆنی بیتکوین هاوڕێیان ئەچیتە سەر بەشی earn bits، هەروەکو بە خۆتان ئەزانن لە بەشی faucet کاتێک کلیک لەسەر faucet یەکەی داوای ئۆتۆبوسیەکە verify ەکەی لەسەرەوە ئاماژە پێکراوە هاوڕان کاتێک کە roll ەکەی roll win لە بینی ئەو ژمارانە کە بوو دەرەچێ بڕیەوەندە bits ی بەدەسێنی. بۆ نمونە من roll ێک ئەنجامەدەم، کلیک لەسەر roll win ەکەم، ئەچمەوە سەر dashboard. هەروەکو ئەبینن 4 ساتوشی لێرانە زیاد بوو و هەروەها لە بەشی PTC ads ا بە تەماشاکردنی وێبسایتەکان لێرانەش لێرانە ئەو شریتەشی نەتاکو پڕە بێ و بڕی بیتکۆینەکەی بەدەستێنی ساتوشی. چاوەڕێەکەین وێنە جیاوازەکەی هەلابژێری. دێیتەوە سەفای یەکەم بەشی jobs ە هاوڕێیان کە ڕۆژانە چەندین کارت دەدەتێ و تۆ بۆ ئەوەی لە کارەکان تێبگەی ئەتوانێت translate ی بەکاربێنی، translate ی گوگل و لە کارەکان تێبگەی بۆ ئەوەی بتوانانی لە بەشی jobs اش بیتکۆین بەدەست بێنی. و بەشێکی تر هاوڕێیان بەشی referral ە، کاتێک کلیک لەسەر referral سیەکەی scroll بۆ خوارەوە لێران هاوڕێیان لینکێک دەدەتێ، تۆ بە کۆپیکردنی ئەو لینکەوە دابەشکردنی بەسەر دوست و هاوڕێیان 15% ئەم وێبسایتە پاداشتە دەتێ. ئەگەر بچیتە سەر بەشی game هەموو ئەدۆڕێنی، باش نییە بچنە سەر ئەو بەشەی. و هەروەها لە بەشی لاتاری شاوڕیان لێرانە لاتاریەیە، تو ئەتوانی بچی لێرانە بیتاقەکان بکڕی و لە پێش بڕکێکان بەشداری بکەی کە دەرسەدی برنەوەی زۆر کە ماوڕیان. من تەنها چونکە ئەو بەشەنە لەناو وێبسایت هەیە بۆ ئێوە شەرحەکەم، پێویست ناکە ئێوە بچنە سەر ئەو بەشانە. و هەروەها membership هەیە، کاتێک کلیک لەسەر membership ەکەی لێرانە چەندین پلان تەدەتێ. ئێمە ئێستا لە پلانی free نە، بەڵام تو ئەتوانی پلانەکانی تر فعال بکەی. بۆ ئەم پلانە بۆ نمونە بڕیاوەندە ساتوشی پێویستە، کاتێک کە تۆ پلانەکان فعالەکەی زیاتر کارت دەدەتێ و زیاتر ئەتوانی ساتوشی بەدەست بهێنی. بەڵام هەروەکو گوتم من ئەو بەشانە بۆ ئێوە تەنها چونکە لەناو وێبسایتەکەیە شەرحەکەم و پێویست ناکە ئێوە بچنە ناو ئەو بەشانە، چونکە ئەم وێبسایتانە لەوانەیە سبەی قەپات بکرێ یاخودا بخرێ و پارەکەتان بە هەدەر بچێ. هەرچەندە ئەم وێبسایتانەی کە من بڵاوەکەمەوە 100% هاوڕێیان وێبسایتی باشن و جێ متمانەن، بەڵام دیساش وێبسایتی خارجین و نابیت ئێمە زۆر سیقەیان پێ بکەین، چونکە خوا نەخواستە سبەی قەپات بکرێ ئێمە دەستمان بە هیچ شوێنێک بەند نییە کە بچین و داوای پارەکەمان بکەین. وا باشترە ئێوە بێ بەرامبەر لەم وێبسایتانەی دراوی ئەلکترۆنی بەدەست بێنن هاوڕێیان. بەشی withdraw هەیە، کاتێک کلیک لەسەر withdraw یەکەی لێرانە دەبی 10 faucet ی ئەنجام بدەی بۆ ئەوەی بتوانانی پارەکەت ڕابکێشی هاوڕێم، کە بە faucet پێش ئەتوانی پارەکەت ڕابکێشی لێرانە 10 faucet ی ئەبی ئەنجام بدەی، ئەوجا داوای withdraw ی بکەی و پارەکەت ڕابکێشی بۆ ناو حساب بانکی FaucetPay. و هەروەها من لینکی بەشداریکردن لە حساب بانکی FaucetPay ش لە ژێران ڤیدیۆی دانێم بۆ ئەوانەی ئەو کەسانە حساب بانکی FaucetPay یان نییە بچن بەشداری لە حساب بانکی FaucetPay بکەن. بەشە گرنگەکان لە ناو ئەو وێبسایتە بۆیان باس کرد. هیوادارم ئەم ڤیدیۆش بۆ ئێوە بەسوود بوو بێت. وێبسایتانە کە من بڵاوەکەمەوە لەوانەیە ڕێژەیەکی کەم لە دراوە ئەلکترۆنیەکان بەدەست بهێنن، بەڵام یەک شت لێرانە هاوڕێیان، ئەو ڤیدیۆنای کە من بڵاوەکەمەوە هەرچەندە کەمیش بێ بەڵام 100% پارەکەی ئەدەم. باشیەکەی ئەوەیە زۆر وێبسایت هەیە لەناو ئینتەرنێتە کە ساتوشی باشە دەن و ئەتوانێت ڕۆژانە چەندین هزار ساتوشی بەدەست بێنی، بەڵام هەمووان scam ن، واتە fake ن، واتە پارەکەتان ناداتێ. وا باشترە دخولی ئەم وێبسایتانە نەبن. شتێک هاوڕێیان 90% لە ئینتەرنێتە وێبسایتەکان scam ن، fake ن، واتە هەموو وێبسایتێک بەشداری مەکەن، چونکە کارەکانتان بە هەدەرەچێ و چەند لەوێ کار بکەن هەمووی بە هەدەرەچێ. بەڵام هاوڕێ من ئەم وێبسایتەنە بۆیە بڵاوەکەمەوە کە 100% پارەیەدەن و باش تحقیقیانەکەم بۆ ئەوەی کاتێک کە من وێبسایتێک بڵاوەکەمەوە ئێوە بە ئاسانی بتوانن لەم وێبسایتەی کار بکەن و پارەکەتان ڕابکێشن. هیوادارم ئەم ڤیدیۆش بۆ ئێوە بەسوود بوو بێ هاوڕێیان. سوپاسی ئێوە کەم کە تاکو ئێستا بینەری ئەم ڤیدیۆی بوون. هەر ڕەخنە comment پرسیارێک کە بوو لە یوتوب لە ژێر ڤیدیۆیا بووم بنووسن، من بە چاوان جوابتان ئەدەمەوە. تا ڤیدیۆیەکی تر، وێبسایتێکی تر و هەروەها فێرکاریەکی تر، هەمووتان بەخوای گەورە سپێرم. خوا یار و پەنای ئێوە بێت. خواتان لەگەل.